دەچینە دهۆک و پێم نێرمان مازن شنگالیمان لەگەڵدایە. مازن سپێدە باش، دوایین زانیارەکانی لای تۆ چییە؟ سپێدە باش لارا، دێ 24 دەمژمێرێن بۆری دەمدوێت ئاماژێ بوان خڕەبوونن کەلسنوورێ پارێزگاهدۆکە هاتینان جامدان بکەم. یەک ژوانە خڕەبوونە بەشە کشتوکاندارانە لە سنوورێ پارێزگاهدۆکە دناوە بازارێ دۆکە دەکۆ بۆ جارە چارە دووی خڕەبوونە جامدان دژیوی ئەکێک و کریا دوکانن وان بۆ دوو هەندهاتیا یانی گرانکردن، وەکو ئەوانە ئاماژە پێکری و جاران ئیجارە یان کوکریا دوکانان بۆ هایڤێ، یانی هەندەکە بۆ هایڤێ ملیۆنە کردان بۆ دوو ملیۆنت دان. یانی نەهادا ئەگەر بۆ سابێت وەکو خودانی مولکی گوتیاوانە چاڵێ دەدەوێت هەر دوکانێک 24 بۆ 25 ملیۆن دیناران کریاوان دوکانە بدا. و ژی دژیڤەیەکی خڕە بووین هەروال قەزای سێمێلێ بەشەک ژوڵاتیان خڕە بوون ئەنجامدان، و ئەگەر ئەوەیەکێک و گازا سپیش لای حکومەتی بەسەر وڵاتیاندا نەهاتیە دابەشکردن، ئەوانەش گوت هەشبەرنە دابەشکردنە گازیان پەنایەت بنە بەر ئاوارەیان، ئانکۆ ئەو گازە ئاوارە وەرگن ئەم ژوانات کەرن. بلارە کەیسا ئەوی سنێلەیە کە خۆت ناوە چاکسازیا سنێلە و ئافرەتاندا لە دهۆکێ خۆسووتی سەر ئاستی پارێزگا دهۆکێ جێت پەیوەندیدار و جێن حکومی و ڕێکخەراوەوان کەیسەکە بەربەلاو بووە. گۆری داوی زانیاریین کە دەست کێنێن کەفتین ئەف زارۆک هاتان وها دێ خەستا سووتنێ دێ نەخۆشخانە سووتنێ دێ ڕژیا سووتنێ لا شەوی دەگەشت یا 65 بۆ هەفتی سەدێ ئەگەرێن خۆشەوتاندناویژی بۆ چەند ئەگەرەکاوەتگەڕین ژوانە دەستدریژیە کە سەراتێکردن هەروەها توشی ئاشکەنجەدانێ بووە. بریارە ئیرۆ ڕێوەبەریا گشتیا ڕەوشنبیری هونەری دهۆک ڕێوەبەریا هونەری شێوەکاری گەلەری دهۆک دێڕابن بڤەکردنا پێشانگە کە شێوەکاری تایبەت بۆ هونەرمەند فەتاح محەممەد. فەتاح دەمژمێر 11 لارە داوی تشتمدوێت ئاماژێ پێ بکەم بۆردی کاروبارین مرۆڤایەتی پارێزگا دهۆکێ بەردەوامدڤان ڕۆژی داوی دەت گەل ڕێکخراوان کۆن دبن ژبۆی کو دچاوە هاریکاریا ئاوارە و پەنابەرانکن ئەوەی کە سنووری پارێزگاه دهۆکێ یان و بڕیارە ژموسل یانی پێلەکە دیا ئاواران سنووری پارێزگاه دهۆکێ بێت. بەڵێ، سوپاس بۆ پێم نێرمان مازن شنگالی کە ڕاستەوخۆ لە دهۆکەوە لەگەڵمان بووی. سوپاس بۆ زانیارەکان.